من ناوم هێرۆ محەممەدە، دانیشتووی شاری هەڵەبجەی شەهیدم. دەوام هەیە لە ڕێکخراوی نوێ، لەوێ دەوامەکەم، ستافی ڕێکخراوی نوێم. ئەم دوکانیشم هەیە لێرە، خۆم لێرە ئیشەکەم، خاوەنکارم و شاگردیشم هەیە. ئەم دوکانە بیدایەت لەگەڵ براکەما بە یەکۆ داماننا، بەستر ئەو تااقەتی نەبوو وازی هێنا، من خۆم شاگردم گرت و ئیتر ینی باشە بۆ بشێوی ژیان. جاری وایە ئەگەر مریش گران بێ ینی سەرفیەتی کەمترە، بەس ئەگەر مریش هەرزان بێ باشە، خوا نەیبڕێ. بەشی شاگردیشی هەیە و بەشی منیشی هەیە. وەڵا من هین بۆ پێش بڵێن نەخۆشیەکەم هەر ئەم ئیشەم ئەکرد، ینی زۆر حەزم لێی بوو. کاتێ براکەشم کرد، ینی هەر لەگەڵ هاوکار بووم، بۆ ینی توانیم ئەو قەرارە بم کە خۆم بە پێی خۆم بۆستم و دوکانی مریشک دانێم. هەتا دایشمان خستو ماوێک هەر ئیشمان لەسەر ناکرد، دابم بە خەڵک لێم سندنەوە، وتم سەرواک ئەبێ لیان سندیتەوە بۆ خۆم، من خۆم ئیشی تیا بکەم. ئیتر شاگردم گرت و ئیسفادەی زۆر زۆر. اینجا دوای ئەوەش کە تووشی ژێرپەنجەی مەمکیش بووم، هەر لێرەش ئیشمە کرد، لە ڕێکخراوی نوێژ دەواممە کرد. ڕێکخراوی نوێژ زۆر هاوکارم بوون، کارمەندەکان هەر هەمویان و ئیشەکەیشم، یعنی ئیشەکە وای لێکردم کە بە پێی خۆم لەسەر پێی خۆم بوەستم، نەخۆشیەکە زاڵ نەبێ بەسەرما. لەوێش ئەهاتمەوە هەر هەمان شێوە ئەهاتم بۆ دوکانەکەم، خۆم لێرە ئیشم ئەکرد، خۆم مەشغوڵا کرد لەگەڵ شاگردەکانە. و ئیتر بەیانیانیش ئەگەر جمعە و شەمە داوام نەبێ، هەر بەیانی ئەهاتم تا ئێوار لەگەڵم، ئەگەر ڕۆژەکانی تیش داوام بێت دوای ساعت 1 بۆ 2، ئەو کاتێن تا 4 و 5 لێرەی. من کە تووشی نەخۆشی ژێرپەنجەی مەمک بووم، توانیم لەسەر قاچەکانی خۆم بوەستم، ئیشم کرد، زاڵ بووم بەسەر نەخۆشیەکەما. زۆر ئیسفادەم لە دەوامەکەیشم و لە ئێرەیش کرد، پاڵپشت بووم بۆ ئەوەی ئێستا لەخوا بەزیا بێ. حالیان تازە هاتوومەتە لە خەستخانە هیوا، دکتۆرەکەم تێ زۆر زۆر باشیت، تێو پەڕاندووە. داواکارم لەو کەسانەی کە نەخۆشی ژێرپەنجەیان هەیە دانەنیشن لە ماڵەوە، دەستخەنە چاکیان، بڵێن وەڵای ئێمەی ئەمرین یان ناتوانین هیچ بکەین. هەموو کەسەکان کەوتۆتە سەر خۆیان، ینی ئیمانی خۆیان بەقوت کەن، ئەبێت جەستەی خۆیان هیلاکەن و ینی بەقوت بن تا ئەوەنە بتوانن ئەمان زاڵ بن بەسەر نەخۆشیەکە، نەک نەخۆشیەکە زاڵ بێ بەسەر ئەوانە. و منیش لێرە هەر خۆم نیم ئیشەکەم، دوو شاگردی کوڕم هەیە لەگەڵ براژنەکەیشمان لێرە هاوکارمە بە یەکەوە. ینی ئیتر بە هەر چۆن بێ پێداویستی ژیانی ئەم چوار نەفەرە خوانەی بڕێ باشە، دەری ئەهێنە دوکانەکە بۆمە.